نزار حەمەدمان لەگەڵە بۆ پێشکەشکردنی وتارێک. زۆر سپاس. بە ناوی خوای گەورە سەرەتا زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە ئەمڕۆ لە خۆپیشاندانێکی ئاوا بۆ یادکردنەوەی ئەو بەرخودان و ئەو سەرهەڵدانەی کە لە شیلادزێ کرا پێم وایە پێویست ناکە ئێمە ناوی ئەوە بنین خۆپیشاندان ئەوەی کە لە شیلادزێ کرا ئەوەی لە شیلادزێ کرا ڕاپەڕینێکی ڕاستەقینە بوو کە هەموو کوردێک پێویستە بە شانازیەوە هەموو ساڵێک یادی ئەو ڕاپەڕینە بکاتەوە و لەو ڕاپەڕینەدا ئێمە کۆمەڵێک شتمان بۆ دەرکەوت کە دەسەڵاتدارانی کوردستانی بە دنیادا ناساند. یەکێک لەوانەی کە بە ڕوونی دەرکەوت ئەوە بوو پارتی دیموکراتی کوردستان زۆر بە ڕوونی پشتگیری لە تورکیا کرد لە بڕی ئەوەی پشتگیری لە خەڵکی ڕاپەڕیوی شیلادزێ بکا کە بەرگریان لە مافە ڕەواکانی خۆیانە کرد کەوەی کە هەوڵیانەدا تورکیا دەرکەن لە ناو خاکی کوردستان. زۆر پێم سەیرە کە پارتێک کە خۆی بە کورد دائەنێت و خۆی ناوەنێ کە نیشتیمان پەروەرە و بەرگری لە مافی کورد دەکات و دەسەڵاتێکی کوردیە بەڵام پشتگیری لە دوژمنی کورد دەکات کە بە دەیان ساڵە کە بە سەدان ساڵە ئەتوانین بڵێین کە دژی کوردستان و دژی خەڵکەکەی کە تەنانەت وتەیەکی زۆر بەناوبانگی ئەردۆغان هەیە کە ئەڵێت یەک خێوەت هەبێت لە باشووری ئەفریقیا ئەگەر کورد بێت و سەربەخۆیی بوێ من لێ ناگەڕێم ئەو ئەو خێوەتە هەبێت و تێکی ئەدەم کەواتە من هیچ سوپرایز نیم بەوەی کە تورکیا دوژمنداری کوردستانەکە بەڵام زۆر سوپرایزم بەوەی کە پارتێکی کوردی خۆی بە کورددا ئەنێت و دژایەتی کورد دەکات زۆر سپاس.